لای بازار دارایەکان و ئەم ڕۆژوڵەکان بە شێوەیەکی گشتی دەتوانین بڵین کەمێک سزبوونی بەخۆ بینیوە، بەڵام دواتر لە کاتی کردنەوەی بۆرسەی ئەوروپایە کەمێک جوڵەکان خێراتر بوون، چونکە کۆبوونەوەیەکمان هەیە، کۆبوونەوەی بانکی ناوەندی ئەمریکایە. بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم بابەتە دەچمە لای خارەلان بۆس پیسرۆس، گەۆرەشرۆفەکاری دارایی لە کۆمپانیای ئایرۆنفێکس. Greetings, viewers of Radau TV. This is Haralan Bospisuros, senior analyst at IronFX. بینەرانی ڕووداو سڵاوتان لێبێت. من خارەلەم بۆس پیسرۆس، شۆڤەکاری دارایی لە کۆمپانیای IronFX. ئەم هەفتەیە هەموو نیگاکان لەسەر بانکە ناوەندیەکان دەبێت. هاوکات بایەخ بە ئامارەکانی ڕێژەی ڕەخساندنی هەلیکار لە ئەمریکا دەدرێت. ڕۆژی سێشەممە بانکی ناوەندی ژاپۆن کۆبووە. ڕۆژی پێنجشەمەش کۆبوونەوەی بانکی ناوەندی بەریتانیا بەڕێوە دەچێت. ئەم کۆبوونەوەیش بە کۆبوونەوەی پێنجشەمە گەورەکەی ساڵدا دەنرێت. سەبارەت بە بانکی ناوەندی ژاپۆن، ڕۆژی سێشەممە لە کاتی کردنەوەی بازارەکانی ئاسیا، بانکی ناوەندی ژاپۆن سیاسەتی نەختی خۆی جێگیر کردو هیچ بڕگەیەکی نەگۆڕی. تەنانەت هیچ گۆڕانکاریەکیشی بۆ پێشبینیەکانی ڕێژەی هەڵاوسان نەکرد. بەڵام بانکی ناوەندی ژاپۆن گۆڕانکاری لە پێشبینیەکانی بۆ گەشەی ئابووری ئەو وڵاتە لە ماوەی 3 ساڵی داهاتوودا کرد. بۆ ماوەیەکی زۆرە بانکی ناوەندی ژاپۆن سیاسەتەکانی خۆی بە تایبەتی لە بواری جێگیرکردنی سوودی بانکی گۆڕانکاری ئەنجام نەداوە. بۆیە بە بڕوای ئێمە هێشتنەوەی سوودی بانکی لە ئاستی سفر دەبێتە هۆکار بۆ ئەوەی بەهای یەنی ژاپۆنی بەرامبەر بە دراوەکانی دیکە بەردەوام بێت لە داوازین. سەبارەت بە بانکی فیدرالی ئەمریکاش، دوای ئەوەی بانکەکە ڕێژەی سوودی لە مانگی 12 پار بەرز کردەوە، ئێمە پێشبینی دەکەین لە کۆبوونەوەکەی ئەم جارەدا هیچ گۆڕانکاریەک لە ڕێژەی سووددا نەکات. بڕیاریش نییە لە دوای کۆبوونەکە هیچ کۆنگرێکی ڕۆژنامەوانی ساز بکرێت. لەبەر ئەوەشە کە بازرگانان تەنیا چاویان لە بەیاننامەی کۆتایی کۆبوونەوەکە دەبێت. بەرەبەر چاوگرتنی ئەوەی لە دوای کۆبوونەوەی پێشووتری بانکەکە پێنوێنە ئابوریەکان بەرزبوونەوەیان بەخۆیەوە بینیوە، پێشبینی دەکەین تۆنی بەیاننامەکەی ئەم جارەی بانکی فیدرالی گەشتبینانە نەبێت لەسەر ئابووری ئەمریکا. ئەمەش ڕێگە خۆشکەرە بۆ بەرزکردنەوەی ئاستی سووی بانکی لە مانگی 6دا. بەگشتیش ئێمە پێشبینی دەکەین لەم ساڵدا تەنها 2 جار بانکی فیدرالی سووی بانکی بەرز بکاتەوە. هۆکارەکەشی بۆ ئەوە دەگەڕێتەوە بەرزبوونەوەی زیاتری بەهای دۆلار لەو ئاستەی کە ئێستا تێیدایە زیان بە ئابووری ئەمریکا دەگەیەنێت. سەبارەت بە کۆبوونەوەکەی ڕۆژی پێنجشەمەی بانکی ناوەندی بەریتانیا لەگەڵ ئاشکراکردنی هێلەسەرەکیەکانی سیاسەتی بانکەکە، چاوەڕوان دەکرێت ئامارەکانی ڕێژەی هەڵاوسانی ئەو وڵاتە بۆ چارەکی چوارەمی ساڵی 2016 بڵاو بکرێتەوە. بەلەبەر چاوگرتنی ئەوەی کە ڕێژەی هەڵاوسان لە مانگی ڕابرودا بە ڕێژەیەکی بەرچاو بەرز بووەتەوە، چاوەڕوان دەکرێت وەبەرهێنەران بە دوای لێدوانێکی مارک کارنی پارێزگاری بانکی ناوەندی بەریتانیا بگەڕێن کە ئایا بانکەکە ئامادەیە سنوورێک بۆ ڕێژەی هەڵاوسان دابنێت یاخود بە پێچەوانەوە دەبێت. لە کۆتاییشدا ڕۆژی هەینی ئامارەکانی ڕەخساندنی هەلی کار لە ئەمریکا پێشبینی دەکرێت سەرنجی بازرگانان بەلای خۆیدا ڕابکێشێت. چاوەڕوان دەکرێت لە مانگی 1 ئەم ساڵ 165,000 هەلی کار ڕەخسا بێت بە بەراورد بە مانگی 12 ساڵی پار کە تەنیا 156,000 هەلی کار ڕەخساوە. ئەم ژمارانە لەگەڵ ئامارەکانی دیکەی بازاری کاری ئەمریکا هاوتەری بە. پێشبینی دەکرێت ڕێژەی بێکاری لە 104.7 تۆمار بکات، لە کاتێکدا چاوەڕوان دەکرێت گەشەکردنی بڕی موچەی هەفتانە پاشەکشەی کردبێت. ئەمەش نیگەرانی دروست دەکات، چونکە لە مانگی 12 موچەکان زۆر زیادیان کردبوو. ئەمە لە منەوە بوو. من خارەلەم بۆس پیسرۆس، شۆڤەکاری دارایی لە کۆمپانیای IronFX.